ئەم کاتتان باش ئەمڕۆ باسی چەند سوالەکەین کە لە تاقیکردنەوەکانی تێوریە ئەگەری زۆری هەیە کە بێتەوە. یەکەمجار بەم پرسیارە دەست پێکەین ئەگەر تابلۆی خێرایی واتە ئەو تابلۆی پەنجایە لە هەردوو لای جادەکە هەبوو واتای چیە بەخشێ؟ ئەگەر لە هەردوو لای جادەکە بوو واتای ئەوەیە کە تابلۆی خێرایی جادەکە یعنی دوای تابلۆکە خێراییەکە ئەگۆڕێ. مەسەن لێرە لەوانەیە خێرایی چل بوو بێ یان هەفتا بوو بێ یان شەست بوو بێ، بەڵام کە پەنجەکە بەجێ هێڵی خێراییەکە ئەگۆڕێ بە پەنج. بەڵام ئەگەر لە هەردوو لە تابلۆکە نەبوو واتە تەنیا دەستی ڕاستدا هەبوو، مانای وایە پێشتریش هەمان خێرایی بوو، کەواتە وەڵام و ڕاستەکەمان ئایا. لەم دوو وێنەیە لە کامیانە یاسای دەستی ڕاست یاداکرێ؟ لە وێنەی بە، چونکە وێنەی ئێ ئا ئەبێ هەق بە هەردوو لابەی لەبەرەوەی ئەو تێگۆشانە هەیە، کەواتە وەڵام ڕاستەکە بێە، ئەڵین لە ڕێگەی بە کە یاسای دەستی ڕاست کاداکرێ. لەم پرسیارەیە کامیان و ئاکات کە مەترسی زیادر بێت لە چوارڕاکانە؟ وەڵام ڕاستەکە ئەوەیە کە پیادەڕۆ و پاسکی چوار فسوەرگان پێوانە بێت، چونکە لە تاریکیە ئەگەر پیادەڕۆ یاخو پاسی سوار فسپۆر بەکار نێنێ، فسپۆری پێوانە بێ، فسپۆرگان پێوانە بێ لە دوورەوە نابیرێن، ئەوە ژواکە کە مەترسی زیاتر بکات. لە کامیانە پێویستە ڕێگا چۆڵکەیت بۆ دەستی ڕاست؟ لێرەشا هەر وەڵامەکە ڕێگای بێە، سەبەکەشی ئەوەیە یاخۆهۆکەی ئەوەیە لێرەیە ئەگەر تێبینی بکەیت هێڵە پسڕپسڕەکە بەردەوام نابێت لە تێڕاکەیە، بەڵام لێرەیە بەردەوام بێت. ئەگەر هێڵە پسڕپسڕەکە بەردەوام بوو لە یاسای دەستی ڕاست پیادە ناکرێ، ئەوەی کە لێرە و یانی لەم ڕسمەیە ئۆتۆمبیل ڕەشەکە بێ هەروە بەڕاست بچێت، بەڵام لێرەیانە یاسای دەستی ڕاست پیادە. ئایا بۆ تێ بڕۆیتە ئەو جادەیەوە بۆی نەفەرێک هەڵگری؟ تەمان ئەو جادەیە ئەو تابلۆی تایە هیچ خودڕۆیەک بۆی نییە بڕاتە ناوەوە، تەمان ئەو خودڕۆیانەی کە مەشینیان هەیە، ئەوانەی کە دوو تایان هەیە یاخود لە دوو تایە زیاتر، کەواتە ئەڵێین نەخێر. ئەم پرسیارەیان باشترین لایەنی ئۆتۆمبیلی هیبری چییە؟ ئەوانی هیبری مەبەسەوەیە کە بە بەنزین و پاتیشەکەن. باشترینیان ئەوەیە، باشترین لایەنی ئەوەیەکە ژینگە کەمتر پیسە بێت. ئایا بۆت هەیە بڕۆیتە ناو ئەو جادەیەوە یاخود بۆت هەیە ڕێگ بڕۆی؟ وەڵامەکە هەروەک پرسیارەکەی پێشووە بوو نەخێر، چونکە ئەو تابلۆیە ئەوە نیشانەیە کە هیچ خودڕۆیەک بۆی نییە ڕێگ بڕوات. ئەم تابلۆیە لێرەیە ئەگەر تێبینی بکەیت ژێرە نووسراوە فلێرە بێلینگسپلیگ یانی هەر سێلاکە ئەبێ هەق بە، کەواتە لێرەیە واتە لە دەستی ڕاست و دەستی چەپیش عینی تابلۆی هەیە، کەواتە لێرەیە بە هەماهەنگی پێویستە هەماهەنگی بکرێت لەگەڵ ئۆتۆمبیلەکانی ئیترا، لەگەڵ یەکترەکەواتە وەڵام ڕاستەکە ئاخردانەیە پێویستە هەماهەنگی بکرێت لەگەڵ یەکتر. هیوادارم خەڵکتان لێ وەرگرت بێت تا ڤیدیۆی تر خواتان لەگەڵ.